هاوڕێیان بەخێربێنەوە بە ڤیدیۆیەکی تازە. وەکو بریارم پێدابوون کە ڤیدیۆیەک دروستکەم لەسەر مردن و یان لەدەستدانی market share ی پلتفۆرمی ویندۆز کە لەلایەن کۆمپانیای مایکرۆسۆفتەوە بەرهەم دەهێنرێ و هەروەها هۆکارەکانی چین و هەروەها چارەسەرەکانی چ دەبن. بەڕای من پێشەوەی بۆی بەتان باس بکەم، لایکی ڤیدیۆیەکە لەبیر مەکەن و هەروەها subscribe ی channel ەکە، لەبەرەوەی نیوەی ئەو کەسانی کە سەیری ڤیدیۆکانمان دەکەن subscribe ی channel ەکەیان نەکردووە. هەروە ئەگەر دەزان ڤیدیۆیەکە سوودی هەیە، دەتوانن share ی کەم بۆ برادەرەکانتان و با دەست پێ بکەین. پلاتفۆرمی ویندۆز نزیکەی بۆ 15 ساڵە market share ی لەدەست دەداتن، بۆ شەرتێک کە کۆمپانیای مایکرۆسۆفت ئێشتاش هەر ڕقم یەکە لە بازار، بەس market share ێکی عەجابی لەدەست داوە ئەگەر بە بەراورد جاران تەماشای پێشوی بکەین. و ئێستا بۆتان باس دەکەم کە چەندی لەدەست داوە. کات خۆی پێش 15 ساڵ نزیکەی 95 بازاری لەدەست بوو لە بازاری کۆمپیوتەر و ئەو شتانە کە هەرچی جیازەکە بی، hardware، هەرچ desktop ێک بی یان لاپتۆپێک بی کە operating system ی لەسەر بی، 95 operating system ەکان ویندۆز بوو. ئێستا تقریبا دابەزیوە بۆ 62. بۆ نزیکەی 15 ساڵە بە بەردەوام ئەوە دادەبەزیتن. و هەروەها کۆمپانیای ئەپڵ کە گەورترین ڕکابەرێتی، ئەویش operating system ی Mac OS X ی هەیە، تقریبا ئەو گەیشتۆتە 20% و لە ئەمریکاش گەیشتۆتە 30%. بەس ئەو 20% مایکرۆ ئەپڵی لەوانەیە بڵێ هیچ نییە مقارنەی کە بە 62ی کۆمپانیای مایکرۆسۆفت کە ویندۆز ئێستا وانە. خۆی مقارنەکە زین چۆنە، بۆتان پێ بڵم، لەبەرەوەی ئەو 20%ی یان ئەو 30ی ئەپڵ کە هەیتی ئێستا زۆر زۆر جێگیر و سەقامگیرە، وەکو مایکرۆسۆفت نیە ڕۆژ بە ڕۆژ لە ناوچوون بچی. ینی ئەو مایکرۆسۆفتی ئەو degradation ە یان ئەو لە ناوچوون یان ئەو لە دەستدانی market share ە لە بازار دەمێکە دەستی پێکردووە، ئیتر بەرە بەرە ڕۆژ بە ڕۆژ زیاد دەکات تاوی لێ دێتن operating system ەکانی تر پێشی دەکەن. و هەروە Chrome OS تقریبا لەگەڵ ئەوەکانی تر لە لینوکس و ئەوانە نزیکەی 34چیان لە دەستە لە market share، لەبەرەوەی ئەوانە user و user ی تایبەتی خۆیان هەیە. ئەویش بۆچ دەگەڕێتەوە کە market share بە تەواوەتی لە دەستدرایە کە پێشتر 95 ویندۆز بوو؟ ئەوەی کە یەکەمین جار ستیڤ جۆبز کە جیهازی ئایپادی بڵاو کردەوە، ئەو کات هەموو خواست و ئەوەی مایکرۆسۆفت ئەو بوو کەوەی زانی جیازێکی تابلێت بڵاو دەکاتەوە operating ی Mac OS X ی لەسەر نەک operating ویندۆز. بۆیە گوتی بە تەواوەتی ناتوانین ڕکابەرم بیتن، بۆیە ئەمن هەر لە ویندۆز number one دەبینێمەوە، هەر لە ویندۆز number one دەبینەوە. ڕاستە تابلێتە لەوانەیە تۆزێک عملی تر بی، بەس هەموو بیرکردنەوە، هەموو هۆش و ئەو ئەوانەی کە لە ئیدارەی مایکرۆسۆفتم بۆ ئەو کات هەموو بیریان لەسەر ئەوە بوو کە بە تەواوەتی ناتوانێت ببێتە ڕکابەری ویندۆز. ڕاستە شوێنی ویندۆز ناگرێتەوە تابلێت ئەوجا هەم لە ئەندروید هەم لە iOS، بەس بڵێ نەڵێ مارکێتێکی باشی بردووە بۆ خەڵکانێکی زۆر کە زۆر تاقەتیان لێ نییە ئەو معقدیە و ئەو ئەستوریەی کۆمپیوتەر و لاپتۆپ و کیبۆرد ڕۆی لەگە خۆیان بگوازنەوە، تابلێتەکە زۆربەی ئیشەکانیان پێ دەکەن و کە پێشتر ئەو ئیشانەیان بە لاپتۆپ دەکرد. ئەو کاتێک کە ئایپاد بڵاو بۆ، ئەو کات کۆمپانیای مایکرۆسۆفت ویندۆزی 7ی بڵاو کردبوو کە ویندۆزی 7 دوای ویندۆز ڤیستا دێت، کە ویندۆزێکی تا بڵێ خراپ بوو، ڤیستا مشکلی زۆر زۆر هەبوو. ویندۆز 7 زۆر بێ ئەو کێشانی حل کردبوو، ئیتر بۆیە بازارێکی عەجابی لەدەست بوو. یعنی کۆمپانیای مایکرۆسۆفت بە تەنیا داهاتی ینی بۆ واستەی ویندۆز 7 لە هەموو داهاتی کۆمپانیای ئەپل زیاتر بۆ ئەو کات، لەبەرەوەی ئەو کات بامی 2-3 ساڵ ئایفۆن دەرچوو بوو، ئایفۆن ئەو ڕەوازە عەجایبە زۆرەی نەبوو. هەروە کۆمپانیای مایکرۆسۆفتیش بە تەواوەتی بازاری تەلەفۆن لەدەستدا بوو بۆ ئایفۆن و بۆ ئەندرۆیدی، و ئەو کات زۆر هەندێک محاولاتی کرد بۆ بەواستەی نۆکیا ئەو شتانە کە بگەڕێتەوە یان بە ویندۆز فۆن و شتی وا، سەری ینی نەگرت و بۆیە بە تەواوەتی وازی لەو مارکێتە هینا. ئیتر هەموو هەدەف و ئەوەکەی ئەوە بوو ویندۆز بوو، لەبەرەوەی گەورەترین product و گەورەترین بەرهەمی کۆمپانیای مایکرۆسۆفت ویندۆزە. پێشەوەی هەموو شتەکانی تر کە باس بکەین کە چەند پلتفۆرم کە چەند شتی باشتری هەیە، بەس هەر هەمویان محوەر کرانە دەروبەری ویندۆز. یعنی ئەگەر ویندۆز core product ەکەی، ئەگەر ویندۆزی لێ دەربینی، product ەکانی تر ئیسفادەی لێ ناکرێ ئەوەندەی ویندۆزە. ینی ئەو ئۆفیسێک ئەوها عجایبە، ئەو ئۆفیسە دروست کراوە خاص بۆی لەگە ویندۆز بەکاربی نەک لەگە شتی تر بەکاری بێنی. ئیتر بۆیە هەموو product ەکانی ویندۆز خزمەتی هەموو product ەکانی مایکرۆسۆفت ببورن خزمەتی ویندۆز دەکاتن. ئیتر بۆیە ویندۆز ئەگەر لە فاکتەر ویندۆز ئەگەر زەعیفی یان لاواز بیان بە قوت نەمینێ یان ئەو پێگەی جارای نەمینێ، ئیتر هەموو product ەکانی مایکرۆسۆفت لاواز دەبن و هەروە خودی کۆمپانیای مایکرۆسۆفتیش لاواز دەبی. و هەروە ئیتر ئەو کات لەو کاتەوە کە بازاری بەرەبەر لەدەستدا و ئایپاد هاتە ناو بازار و ئیتر تۆزێک شێواز و دیمۆگرافیای بازار گۆڕا، ئیتر خەڵک هەر نەما بەس کۆمپیوتەر بەکاربینی بۆ کۆمپیوتەر و تەلەفۆنیش بەکاربینی بۆ تەلەفۆنکردن، مۆبایلی. smart پیا بوو، مۆبایلی smart پیا بوو لە زۆر پلتفۆرمی جودا و لە هەمان لە کۆمپانیای جودا، هەروە ئەو smart انش بە پلتفۆرمی جودا. ڕاستە ئایپاد هەر ئایفۆنێکی گەورەیە، بەس بڵێ و نەڵێ ئەو productivity لەسەر ئایپادی لەسەر ئایفۆن نیە و هەروە ئەو product ی کە لەسەر تابلێتێکی ئەندرۆید هەیە لەسەر مۆبایلێکی ئەندرۆید نیە. ئیتر ئەوە دیمۆگرافیای بازاری گۆڕیوەی لێکرد مایکرۆسۆفت تۆزێک بەپەلە ئەو قەرارە غەڵەتانە بداتن کە ئێستا بۆتان باس دەکەم لەو ڤیدیۆیە، چەند قەرارێکی غەڵەت بە دوای یەک بووی بەس بتوانی ویندۆز دیسان بکاتەوە core product ی هەموو بازار نەک هەر ئی مایکرۆسۆفت. ئەویش بە داهێنانی ویندۆز 8 و ویندۆز 8.1 و ئیتر کەوەی لێکرد ویندۆزەکەی کە بڵاو بۆ بۆ ماوەی کەم پێش ئەوەی ویندۆز 8 بڵاو بێتەوە، کۆمپانیا مایکرۆسۆفت بەنەوە بەوە بەناوبانگ بوو کە لە بینی هەر ویندۆزی بۆ ویندۆزێک کاتێکی زۆری دەویست ئەتا یەکێکی نوێی دروست دەکرد و ئەتا یەکێکی تازەی بڵاو دەکردەوە. تەبان ویندۆز 8 زۆر بە پەلە دەرچوو لەگە ویندۆز 8.1 بۆ ئەوەی زیاتر ئەو کەسانێک کە ئایپاد بەکاردێنن بێنە سەر پلتفۆرمی ویندۆز، لە بەروی ویندۆز 8 base دروست کرا بوو لەسەر ئەوەی کە touchscreen ە و full screen شاشەیە و ئایکۆنەکانی گەورەیە و ئیتر بە تەواو user interface ە چیاندا بووی کە بتوانانی بە touch بەکاربینی وەک تابلێت بۆی جێگرەوەی ئایپاد بگرێتەوە. بەس کۆمپانیا مایکرۆسۆفت ئەوەی لە بیر کرد کە ویندۆز هەر ویندۆزێ، ئەنی ئەو ئیشانی کە بە ویندۆز دەکرێ بە تابلێت ناکرێ و ئیشانە بە تابلێت دەکرێ هەر بە ویندۆز ناکرێ و هەروە هەرچەند دەستکاری لە ڕووکار و شێوازی دەروی ویندۆز بکەی، لە ئەسڵ و ئەساسی خۆی ئەو پلتفۆرمەکە operating system ەکە کە دروست کراوە بە ئەوە input mode ەکەی کە بۆی بەکاری بینی ماوس و کیبۆردە ئیتر و trackpad ە نەک بە touchscreen و شتی وایە. ئیتر لەوەش فەشەلەکی عەجایبی هێنا کە وەکو ئەو هەموو فەشەلانەی کە دوای ئەوەی ئێستا بۆتان باس دەکەم. و یەک لە فەشەلەکانی تر کە دوای ئەوەی کە HTC Vive بڵاو بوو، هەروەها Oculus کە AR و ئەو شتانەی بڵاو کردەوە، ئیتر ئەو VR headset و شتانە، کۆمپانیای مایکرۆسۆفت هەڵستا بە دروستکردنی ویندۆز Mixed Reality. ئیتر headset ێکی دروست کرد بۆ ئەوەی ببێتە ڕکابەری ئەوانە و هەروە شێوازی ئەوەی گۆڕی کردیە مەیلە و 3D شێوازی ویندۆزی و هەروەها هەموو box ەکانی کردە transparent بۆی ئەو. هەروە کە کۆمپانیای HTC Vive بڵاو کردو، هەروە کۆمپانیای Oculus کە headset ی ئەوەی بڵاو کردەوە خۆی، ئیتر کۆمپانیا مایکرۆسۆفت هەرسا بە بڵاوکردنەوەی ویندۆز Mixed Reality، ئەویش headset ی خۆی و هەروە شێواز ویندۆزی گۆڕی، box ەکانی تۆزە کردە transparent و ئەوانە بۆی ئەو ئازر براتێک کە زیاتر وەکو augmented reality دەتانی بەکاربینی و هەندێک شتی تریش، بەس دووبارە فەشەل هێنا. لەبەرئەوەی کۆمپانیای مایکرۆسۆفت، ئێستا شتێکتان بۆ باس دەکەم، بەس باسی دوو سەبەبە ئەوەکەی ترتان بۆ بکەم کە دووبارە چی لە ویندۆز کرد کە ویستی هەوڵ بدا ویندۆز بباتەوە پێش لە چاو ڕکابەرەکانی. هەروە کۆمپانیای گوگل کە Chrome OS ی بڵاو کردەوە کە operating system ەکی light و خەفیف و ئەوانەیە، هەستا کۆمپانیای مایکرۆسۆفت بۆ بڵاوکردنەوەی ویندۆز 10 S کە ئەوە پلتفۆرمەکی خاص بوو، یعنی ویندۆزێکی خەفیفتر بوو و نەدەتوانی بە کەیف خۆت app دابەزێنی وەکو ویندۆزی ئەتیاری ئیلا و app انەی کە لەناو store ی مایکرۆسۆفتێ. ئیتر ئەوەش هەر فەشەلی هێنا، نەیتوانین ڕکابەری ویندۆزی بکا بە تەواوەتی. هەروەها دوای ئەوە کە foldable ەکان بڵاو بوونەوە، هەڵسا بە بڵاوکردنەوەی Surface 2. هەروەها لەو کاتەی ویندۆزێکی تری لەسەردانا، ئەندرۆیدەکەی گۆری وەکوابی ویندۆز ناوی لێنا ویندۆز 10X بۆی بتوان ڕکابەری foldable ەکان بکا، بەس هەر نەیتوانی بۆ بکات لەبەرەوەی ویندۆز ئەندرۆیدەکەی Surface 2 پڕی bug و پڕی مشکلە و پڕی ئەو شتانە بوو. ئیتر هەموو هۆکارەکە لە چ دەگەڕێتەوە؟ کێشەکان لەوەی دەگەڕێتەوە کە کۆمپانیا مایکرۆسۆفت بە هەموو شێوەیەک لە شێوەکان دەیەوێت ویندۆز چۆنە ئەوها بەرەو پێشی باتن، کە ئەوەش غەڵەتە. یانی دووبارە دەیەوێ ویندۆز دروست بکاتەوە، نوێی کاتەوە لەسەر ئەساسێک کە خۆی ئەو ئەساسە کۆنە، نوێ ناکرێتەوە. بۆ نمونە ئێستا تۆ یەکەمین کەس بووی کە سیارە دروست کرد، سیارە بە تەواوەتی 30 ساڵ خەڵک بەکاری هێنا، زۆر زۆر عەجایب بوو، ئیتر ژیانی هەموو خەڵکی گۆڕی. دوای ئەوە شتێکی تاز دروست دەکرد وەکو تیارەی، خەڵک هەموو کەس تیارە بەکاردێنی، واز لە سیارە دێن. ئیتر تۆ بە دانانی باڵ بۆ ئەو سیارەی، ئەو سیارە نابێتە تیارە. ئیتر تۆ core message ی ویندۆزی خاصە، ویندۆز بۆ شتێک دروستکراوە، لەسەر ئەساسێک دروستکراوە. ئەو ئەساسی هەرچەند دەستکاری ڕووی دەرەوەی بکەی و هەرچەند تەکلیفات و هەرچەند شتی جوان و مکیاز و ئەو شتانەی بۆ بکەی، هەمووی ئەساسەکەی هەر یەک شتە، ئەویش ویندۆزە. ویندۆز لە پلتفۆرمەکە بۆ هەندێک شت بەکاردێتن لەو زاویەیە نەک هەموو زاویەکان. ینی تۆ مایکرۆسۆفت ناتوانانی وای لە ویندۆز بکاتن بۆ هەموو زاویەکان بەکاربێتن، کە ئەوە بە تەواوەتی کێشەیە. هەروە ئێستا ڕکابەرەکانی کە هەمویان processor ی ARM base ی بەکاردێن، custom base، ینی custom. Made custom design ی ئەوەی کە CPU کە لەلایەن ARM ئەوە دیزین کراوە بەکاری دێنن، وەکو مەسەلەن بۆ نمونە کۆمپانیای ئەپل کە Apple Silicon M1 و M2 M3 کە بەکاردێنی، کە لەسەر کۆمپیوتەرەکانی عەجاب ساروخ و عەجاب power efficient ە، پاتری کەم سەرف دەکات و هەموو application ەکانیشی دیزین دەکاتن بۆ ئەوە لەسەر ئەو chip ە ئیش بکاتن. ئێستا ویندۆز دوو شتی لە پێشە بۆی بتوانێت ئەو وەزع کۆنترۆل بکات و یان وەی لە خەڵک بکاتن بێتەوە سەر ویندۆز. ئەم یەک بۆ خۆم لەوانە ویندۆز user بووم، بەس دوای ئەوەی کە ئەو processor تازەی ئەپڵم بینی بە تەواوەتی وازم لە ویندۆزی نا، چونکە ئەو power و ئەو شتانەی کە ئەوە دەمداتێ ئەو processor انی ئەپڵی ویندۆز بە هیچ شێوەیەک لە شێوەکان ناداتێ. ئێستا دوای ئەوەی کە هەفتەی پێش ڤیدیۆکم بڵاو کردو لەسەر ئەوەی کە کۆمپانیای سناپ دراگۆن ئەوەی بڵاو کردو، سناپ دراگۆن X Elite، کە ئەوانە ئەوە custom base processor ن کە لەلایەن ئارمۆ دیزین کراوە، هەروەها زۆر زۆر power efficient ن. کۆمپیوتەری لینۆڤۆ لاپتۆپێکی دەرکرد کە ئەو processor ە لەسەرە. حەسەب ئەو review شتانێکی تەماشم کردێ کە زۆر زۆر efficient ە، بەلای کەمی 8 سعات بۆ 12 ساعت پاتری دەدات و زۆربەی ئەو app انەی کە natively ئیش دەکەن لەسەری بە تەواوەتی ئیش لەسەر دەکەن، بە تەواوەتی عەجایب ئیش دەکەن، وەک بگرە لە ویندۆزی باشتر ئیش دەکەن. ئیتر هەموو لەمان کاتدا processor ەکانی ئەوانەی کە بۆ ویندۆز بەکاردێن هەمویان دیزایانی کۆنە، هەمویان x86 پێ دەڵێن، کە ئەو دوو احتیکار کرا بۆ دوو شەریکە ئینتڵ و AMD، کە بەس ئەو دوو بۆیانەیە processor بۆ ویندۆز دروستکەن، شەریکی تر بۆیان نییە دروستکەن. بەس ئێستا کە دوای ئەوەی کە processor ی ئارم بێتە ناوی ویندۆز، دووبارە خۆی بگۆڕتەوە بۆی لەگەڵ لەسەر ئارم ئیش بکاتن و natively لەسەر ئارم ئیش بکاتن، ئەو کات میدیاتێکە، ئێنڤیدیایە، سناپ دراگۆنە، لەوانەیە سامسونگ و لەوانەیە زۆربەی شەریکانەکانی تر کە processor دروست دەکەن بتوان processor دروست بکەن. ئەو کات منافسەکە بە قوتر دەبێ، ئەو کات باشتر دەبێت، کە باشتر بوو ئەو کات دەبێتە ڕکابەرێکی سەرسەختی ئەپل سلیکۆن و ئەوانە، لەوان بگرێ لەوانەیە باشتریش بن لە ڕووی ئەوەوە. ئەوجا ئەوە زاری زووە قەرای لێ بدەین. ئەوە یەکێک لە فکرەکان بۆی بتوانێت چارەسەری ئەو وەزعی بکاتن و ئەوە ئێستا بەر دەست پێ کرد. دوو ئێستا ئۆپن ئەی ئایە کە چاجی پیتی کە کۆمپانی ئۆپن ئەی ئای کە لەلایەن مایکرۆسۆفت و خاوەندرێتی دەکرێت، ئێستا ویندۆزی تازە بە تەواوەتی لە هەموو شتێکی AI یان بۆ تێکەڵ کردو. ئیتر و یعنی بۆ هەموو task ێکی لەناو ویندۆزەکەی بتوی بیکی و نیکی AI تێدا دەتوانێت یارمەتی بدا لە نووسینەوەی پەرەگراف، لە چاکردنی ئەکسل sheet ێک، لە دیزاینکردنی ڕسمێک لە فۆتۆشۆپ. ئیتر ئەوانە هەمووی key factor ن بۆی بتوانن ویندۆز مەرغوب ببتەوە لەلایەن خەڵک. ویندۆز بەشتی وا مەرغوب دەبێتەوە، نەک بە دووبارە زەغرفە و مەغرفەی بۆ بکەن و بتوانن منافەسەی ئایفۆن یا منافەسەی تابلێتی ئەندرۆیدی پێ بکەن، بەس بچن app ەکەی icon ی گەورەکەینانەوە کەن. ویندۆز پلتفۆرمەکە دیزین کراو بۆ شتێک کە بەس بۆ شتە بەکاردێ و هەرواش دەی بۆ شێوازە بەکاری بینی کە دیزانی بۆ کراوە. هەر شێوازێک لە شێوازەکان بگۆڕی قوت و خۆشی و باشی خۆی لەدەست دەداتەوەی لێ دەبێتە پلتفۆرمێکی زۆر زەعیف. ببورم ڤیدیۆکە تۆزێک درێژ بوو، بەس هەر حەزم کرد بۆتان باس بکەم کە مایکرۆسۆفت کە لەو ڕۆ وەزعی چۆنە. ئەگەر حەزتان لە بابەتی جیاوازی ترێ یان بابەتی لەو بابەتانە لە comment بۆ بنووسن، هەوڵدەدەم ڤیدیۆ لەسەر دروست بکەم. هەروەها لایک و subscribe لەبیر مەکەن. ئەوی گەیشتوتە ئێرە لە comment بۆم بنووسی. زۆر سپاس، بە هیوای ڤیدیۆی تازە.